هەڵبژاتە ئێستا سایلۆی نییە و تەنا بنکەیەکی وەرگرتنی گەنمی جووتیارانی هەیە کاویش سەر بە سایلۆی سلێمانیە. لە ساڵی 2015 لەلایەن وەزارەتی بازرگانی ڕێم بڕیاری دروستکردنی سایلۆ بۆ هەڵبژە دەرچووە و 42 زەوی بۆ دیاری کراوە. بەڵام بۆی قەیرانی داراییەوە بڕیارەکە نەچۆتە بواری جێبەجێکردنەوە و کارەکانی دروستکردنی سایلۆکە ڕاگیراوە. جنابی محافظی هەر لە سەر خەتە بۆ هەم بۆ کردنەوەی سایلۆ هەم بۆ کردنەوەی فەرعەکە کە فەرعی ئێرە بێ تابیعی محافظە بێ یەکسەر ڕەبت بێت وەزارەتی بازرگانیەوە، چونکە محافظەیە تەشکیلاتی ئیداریە بێ بە ڕێبەرایەتیەکی دانەوێڵە لێرە هەبێ. بەڵام ئێستا ئێمە بە حکمی ئەوەی کەوا هێشتا هەر ئیتصالمان لەگەڵ سایلۆی سلێمانی ئێستا ئێمە بەشێکین لە سایلۆی سلێمانی بەس لە هەیکەلی ئیداریە ئەبێ هەڵبژێژ وەکو سلێمانی وەکو هەولێرۆکو دووەک مدیرێتێکی هەبێ کە مدیرێتی دانەوێڵە بێ. بەوەی نەبوونی سایلۆ لە هەڵبژە بەشێک لە جووتیارانی سنوورەکە بەرەمەکەیان دەگەنە سایلۆی سی سادق، بەشێکیشیان ناچارن لە بازار ڕەشدا دانەوێڵەکانیان بفرۆشن. بەڕێبەری کشتوکاڵی هەڵبژێژ دەڵێت ساڵانە جووتیار زەرەرووزیانێکی زۆری بەردەکەوێت، چونکە ساڵانە نزیکەی 50,000 تەن گەنم لەلایەن جووتیارانەوە بەرەندێنرێت. تەنانی وێ و بڕیان لێوەردەگیرێت و بڕەکەی تر لە بازار ڕەشدا ساغی دەکەنەوە. پێشنیارمان ئەو بۆ حکومەتی هەرێمی کوردستان ئەو بڕێک کە ئەمێنێتەوە لە بڵێن لەو زیادەی لەو بڕێکە وەزارەتی بازرگانی عێراق ساڵانە لە جووتیارانی هەرێمی کوردستانی وەرەگرێ بڕێک میزانێ لە حکومەتی هەرێم تەرخان بکرێ گەنم لە جووتیاران وەربگیرێتەوە بۆ ئەوەی ساڵانە جووتیارەکانمان تووشی ئەو زەرروزیانە گەورە نەبن. بەدڵنیاییەوە جووتیار زەرمن دەبێت، چونکە لە سەدا 50 کەمتری بڕی بەرهەمەکەی لێوەرەگیرێ و بەشی زۆری بەرهەمەکەی لە بازار ڕەش بە نرخێکی کەم ئەفرۆشێت و زەرەرێکی زۆر گەورە ئەکا ساڵانە. لە نوێی ئەم مانگەوە وەزارەتی بازرگانی عێراق بڕیاری دەرکردووە لە بنکەی وەرگرتنی گەنم لە هەڵەبجا 20,000 تەن وەربگیرێت، کە ئەواش بە سنوورەکە بڕێکی کەمە و جووتیاران ڕێژەیەکی زیاتریان بەرەمێناوە. بەپێی زانیاریەکان بە کۆتاییاتنی قەیرانی دارایی ڕێکارەکانی دروستکردنی سایلۆ بۆ هەڵەبجا دەگیرێتەوە بەر، بەواش دەتوانرێت ساڵانە زیاتر لە 40,000 تەن گەرمی جووتیارانی سنوورەکە وەربگیرێت. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.